حیزبی خوا، ئەولیای خوا ئەوانەن کە نووری خۆیان وەرگرتووە. گوێ نادەن بەو لەزەتانەی کە ئێستە چرکەساتێک یەتە بەردەستیان، ئەوان هەمیشە سەعادەتی بەردەوام و هەتاهەتایان مەبەستە. ئەگەر شەیتان و شەیاتین، وإما ينزغنک من الشیطان نزغ فاستعذ باللە، ئەگەر شەیاتین وەساویسێکیان خستە ناو دڵیانەوە یا خستیان ناو دڵی تۆ ئەی پێغەمبەر صلی اللە علیه و سلم، فاستعذ باللە، بڵێ اعوذ باللە من الشیطان الرجیم، انه سمیع علیم، ئەو سەمیعە، بیسایە، زانایە بە تۆ، ئاگای لێتە ڕزگارت ئەکا. ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون، ئەو کەسانەی کەوا تەقوای خوایان هەیە، واتە نورەکەی دڵی تۆ بە چی بەهێز ئەبێ؟ بە تەقوای خوا. ئەگەر طائفێک لە شەیتان، طائف ما یطوف علی الانسان، کە بە دەوری ئینسانە هەڵەسوڕێ، ئیتر لە وەساویسە، لە شەیاتینە، ئێه کاتێک کەوا دێن بە دەوری ئەم ئینسانە، تذکروا، یادی خوا ئەکەن، فاذا هم مبصرون، کە یادی خوایان کردو چاویان ئەکرێتەوە حەق و باتیل ئەبینن، شوێن باتیل ناکەون، شوێن مەلەذاتی کاتی ناکەون، شوێن ئەو هەتا هەتایانە ئەکەون کە ئەمێنێتەوە. بەڵام ئاگاتان لێبێ ها، شەیاطین تەنها خۆیان نین. ئێستا ئێمە زۆر کات خەڵک ئەترسێ ئەڵێ بەخوا شەیتان زۆر خەتەرن شەیاتین و ئەمانە، تەسەور کەن شەیاتینی ئینس هاوکاری شەیاتینی جن ئەکەن. ئێستا لەوە چێ ئێمە بڵێن وەڵا شەیاتینی جن هاوکاری شەیاتینی ئینس ئەکەن، ئەوە تەواوە ها، بەس ئەمانیش هاوکاری ئەوان ئەکەن. ئەم ئایەتە پیرۆزە چی ئەفەرمێ؟ وإخوانهم يمدونهم في الغي ثم لا يقصرون. براکانیان لە شەیاتین، براکانیان کێن لە ئینس، یانی شێتانە ئینسەکان هاوکاریان ئەبن، تەمدیدیان ئەکەن، ئیمدادیان ئەکەن، دەی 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 زیاتر هەتاوەکو ئێستا چۆن ئەبینی، دیقەت بدە شەیتان هاوارە لێ ئەکا، نەفسی خۆت هەوای خۆت هاوارە لێ ئەکا، شەیاتینی ئینسیش هاوارە لێ ئەکەن، ڕاتەکێشن بەرەو خراپ. باشە تەنها شەیاتینەکان نین بە تەنها هاوکاریان هەیە، ئەو هەموو ئیعلامە قابیلە هاوکاری کێ؟ هاوکاری شەیاتین. تا ئێستا بینیتانە کەناڵی شەیاتینەکان کەناڵێ دابننەوە ناو ئینسانی شەیتان دایان، شەیاتین ئینس دایانێ، بۆیە ئەفەرمێ وإخوانهم يمدونهم في الغي. باشە لەو گومڕاییە زیاتر هاوکاریان ئەبن حتا وەکو وای لێیە ثم لا يقصرون، بە هیچ شێوازێ تەقسیر لە نێوانیانە نابینی. تەسەور کەم بزان ئەهلی کوفر مانوو ئەبن، بەردەوام خەریکن شەیاتین زیێن و ئەڕۆن و ئیشەکەن، مانوو نابن، تەقسیریەک نیە لە کارەکەیانە. ئەفەرمێ تەنبیهی کردوین رب العالمین لەسەر هەوای نەفس، لەسەر فەسادی هەوای نەفس، فەرمووی ولو اتبع الحق اهواءهم لفسدت السماوات والارض ومن فیهن، خۆ ئەگەر حەق و ڕاستی شوێن هەوا و ئارەزووی ئینسانەکان بکەوتایە ئاسمان و زەوی هەمووی تێکەچوو. چونکە ئینسان زۆر خەتەرە، کۆ عەرزم کردن هەموو ئینسانێک ئەگەر هەموو سەر زەوی بێت هێشتا تێر ناخوا، بە تاقی تەنایەوە دەوڵەمەندترین بێ، جوانترین بێ، ئازادترین بێ، کورە هەرچی شتە ئەوێ بەس خۆی، بەس خۆی، بەس خۆی. باشە بۆیە ڕەحمەتی خوا لە ڕاغب بێ ئەفەرمێ لو أعطي كل إنسان ما يهوى، ئەگەر هەرچ ئینسان لە هەوای هەر شتێکی کرد و پێی بدرێ، بەخوا هەر کەسێک لە ئینسانەکان حەزەکا أغنى الناس بێ و أعلاهم منزلة لە هەمووی بەهێزتر بێ، دەی ئەمەش ئەگەر ئاوا بێ ئیتر بە هیچ شێوازێ حیچ نامێنێتەوە بۆ ئەوانی تر، تەنها دانەیەکیان ئەبێتە طاغی، یا هەموویان ئەگەر هەموویان ئەمەیان دەستگیر کەوێ شەڕ و شۆڕ و فەرتەنە و سەماوات و ئاسمان و هەمووی پێکەوە زەوی و هەمووی تێکەچێ بەسەر یەک. هەر یەکەیان ئەیەوێ هەرچی خەیری دنیای خەیری ئەبەدی هی دنیا و ئاخرەت هەمووی بۆ ئەم بێ، هەرچ خەیرێک هەیە نایەوێ لێی تێکچێ، نایەوێ ئیلا ئەیەوێ بە بێ وەستان، بە بێ زەوال، بە بێ موزاوەلە، بە هەموو کاتێک لە بەردەستیا بێ. دەی ئەفەرمێ ئا ئەمەش ئەکاتە فەسادی هەموو جیهان و عالەم لە لەحەزاتێکا کۆتایی پێ.